ڕەشم کەوە لەسەر دڵم سانەی تا سەر زمانم بە ڕەشتر بێ بەختی ڕەشە. داوای لێبردن دەکەم بۆ کاتێکی دیکە پرۆگرامێکی دیکە ئیشەڵا. من چ کریە دلبەرام توش من دل مایی چ دلدار جودا نابن و سابسانایی ژ دوریا تەزێ مایم کز و دامایی ئاخ بو خەم و تالیا من نینە دومایی. سوپاس مامۆستا میرە. وەڵاهی من داوای لێبوردنت لێکەم. مامۆستا گیان. ئەزی داخوازە لێبورینت کەم گەلەک. مامۆستا مامۆستا هەموو نەخێرت وەرگرت پێنج نەخێر ئینشاءاللە جارەکی دی دێی. بە حوسنەوە خواحافیزیت لێکەم و بەجێی دێڵم ئەم هەوارە. تۆزێک دەوێ زیاتر خۆت ماندوو کەی بەبێ عادزی سەرکەوتوو بی. چیت کرد لە ژوورۆ؟ وەڵاهی باش خۆم ئامادە کرد بوو بەڵام نەتیجە نا.